ئەی پرتەوی ڕەنگت وەکو ڕەنگی هەمە ڕەنگە، خاڵت بە مەسەل زوڵفی سیاهت شەوە زەنگە. بەزم و تەرەب ئامادەیە ساقی مەیە فەرموو، دەنگی دەف و ناڵەی نێ و ئاوازەی چەنگە. لێوت کە وەکو لەعلی بەدەخشانە بە ئاڵی، گەنجور و نیگەهبانی دەهان و دەمی تەنگە. تابووری موژانت لەگەڵە گریجە بەرابەر، وەستاوە ئەڵەی لەشکری ژاپۆن و فەرەنگە. سەد نامی خودا بێ لە دوو پوستانی ئەنارت، گرد و شلک و نازک و پڕچنگ و قەشەنگە. بۆ باری خەمت گەر بەدەنم سستەم مەڕەنجە، پێکراوی موژەی تۆیە نەکوژراوی تفەنگە. سەرگەشتە و ئاشوفتەی عەشقم وەکو فەرهاد، کێوم بە دڵ و سینە و سەر پەنجە قوڵەنگە. چاوت بە مەسەل ئافەتی دڵهایە وەلیکن، بۆ جوایە کە ئەبرۆی کەچت مەیلی وەجەنگە. لەم ڕۆژە کە ڕووم خستە بەری پێی وتی پێم، ئەی ئەبلەهە کەی ماڵشی ئاوێنە بەسەنگە. مەنعی مەکە تاهیر کە ئەگەر مات و خەمۆشە، دێوانەی ڕووی تۆیە نەمەستی مەی و بەنگە.